خوێندکار بەڕێزەکانم هەستاون بە ئامادەکاری بۆ ئەم ئیشە. وەکو کۆلێژی کشتوکاڵ خۆتان نەزانن سێ بەشی بربوومی ئاژەڵی سێ لەقمان هەیە، لەقی ماسیە، لەقی کاوێشکارە و لەقی پەلەوەرە. بەش بە حاڵی خۆمان ئەمەی کە ئینتاجمانە هەوڵ ئەین ئەوەی کە لە توانامان نابێت لە بوارەکەی خۆمان بیگەینین بە خوێندکارانمان و ئەوەی کە عرضمان کردو ئەوەیە کە ئەمانەوێت هاوڵاتی خۆمان ئەشنابن لەگەڵ ئەم بواری ئێمە ئیشمان چییە و ئینتاجی چی ئەەکەین و چۆن هاریکاری وڵاتەکەی خۆمانەکەین بۆ بەرەو پێشتوونی. ئێمە وەکو پراکتیکی کەوانەیەک ئەڵین و خۆتان نەزان ئەوەی کە لە کتێبە ئەوترێتەوە ئەوە نیە کە لە ژیانی واقعا هەیە. ئێمە هەوڵ ئەین پراکتیکی ئیشیان پێ بکەین. پراکتیکەکەش ئەوەیە کە ئێستا مەزەنەکراوە لە بەردەم چاوی خۆتانە ئەیبینن. خوێندکارەکانمان لەخوا بەزیابێت خۆیان گورجگۆڵ و وریان چابووکن بۆ با بڵین ئیشکردنی خۆیان خۆشیان ئەوێ ئیشەکەیان خۆش ئەوێت. ئێمەش مامۆستا و توانی ومانە تا حەدێک تا ڕادێ بەهۆی ئەم قەیرانەش و خۆتان نەزان زروف کە چی لێ بەسەر هاتووە تا ڕادێک توانی ومانە هاوکاریان بکەین و لەخوا بەزیابێت ئەوەنی کە چەند جیلێکمان پێگەیاننووە توانیویانە لە بواری خۆیانە کار بکەن، یعنی تا حەدێکی تا ڕادێکی باش توانیویانە ئیشەکەی خۆیان بە سەرکەوتی ئەنجام بن. ئەوەی کە خوێندوومان ئەمەش بە پێی توانەکان و مەرحلەکانی کە پێگەین ئەم شتانەمان دروست کردووە. ئەتر تۆ هەر ئەوەشی کە پێگەی ڕۆژانە هەر توانی ئەوە دروستکەیت، تۆ توانی ئەوە عرسکەیت بۆ گوماوەساکان مستەوایکی باشمان نیە، بەسترەوەی لە توانامانە بووە ئەمە دەواجنی مریشکە ئەوە حەقلی حیوانە لەگەڵ چەند هێلکەیەکە و لەگەڵ چەند تێرێکەکە خۆمان لەناو دەوازنە بەخێوێگەین. توانیمانەوانە لێرە عرسکەین بۆی خەڵک ببینێت. ئێمان قەت ئەو شتانە خوێندومانە لە ڕۆژانەی خۆماندا، بەڵام ئێستەکانە ئەمڕۆ گرروپێکمان پێکێنەوە تاکو لە زانسی خاک و ئەودا بتوانین فەحسی ئەو بکەین ئی کاربۆهایدرات و کلۆری و تووتال هارنێسەکەی هەر ئەوانە شاک تا ئێستاش بەرداوامین لە ئیشەکەمان.